اگر کارمند خۆی تجاوز نکات. بڕیاری ڕێکخستنەوەی کارەکانی نۆرینگەی گەڕەکەکان کە لەلایەن ئەنجومەنی وەزیران و لە ساڵی ڕابردوودا دەرچووە، نیگەرانی لەلایەن کارمەندانی تەندروستی و سەندیکای کارمەندانی تەندروستی دروست کردووە. معناي چی يعني هێز چەکداری دێتن ئایا ئەگەر کەسێک بێتن بە ساکت فاتورش بێت عیاری قەپات ناکەم ڕووبەڕووی دەبمەوە ئەگەر ئۆشکاندنی من نەبیتن دروستی دەگرن لە کۆرانی يعني متمان کرد دەوێنتە. بەشێک لە کارمەندانی تەندروستی دەڵێن بڕیارەکەی ئەنجومەنی وەزیران بانێکە و دوو هەوایە. بۆ ئێمە جۆرێکە و بۆ پزیشکان و پزیشکانی دەرمانسازی جۆرێکی ترە. دەشڵێن مەبەست لە بڕیارەکە تەنها ناشرینکردنی ئێمەیە، ئەگەر نا هیچ مەبەستێک بۆ ڕێکخستنەوەی کەرتی تەندروستی نییە. ئەوەندەی ناش هەوڵی ناشینکردنی کارمەندی تەندروستەکری یان ئەوەندەی فۆکس دەکرێت لە سەرکارمەندی تەندروستی بە ئامانجی ئەوەی بڵێن هۆکاری هەموو دەرمان و ساختە و هێنانی دەرمان و ئەو قاچاقی کارمەندی تەندروستیە، ئەوەندە فۆکسەکە ناکرێتە. باڵێن فۆکسەکە گەورەتر ناکرێت، زوومەکە گەورەتر ناکرێت، کە کۆی گشتی کەموکڕەکانی کەرتی تەندروستی دوازار کۆی کەموکڕەکانی کەرتی دەرمان کە باڵێن دەرمان لە نێو کەرتی تەندروستی هەموو وەکو خۆی ببینن، هەم لە قاچاقچی، هەم لە هێنان، هەم لە بەرپرس کە لە پشتی ئەو کارەوە دەسەڵات دەیەوێ سەرچاوەی دەرمان و پێویستیەکانی تەندروستی وەکو بەشێکی ئینسانی تەمەشای ناکە، دەوێ بیکاتە سەرچاوەیەکی دارایی وەکو نەفن ئەوە لێرەوە. و ئەو بڕیارەی کە هەشە بەڕاستی ئەو بڕیارە داخستنە دەنە ئێمە هەمومان لەگەڵ ڕێخستن دای دو ئەمن لە بنکەی تەندروستیەکەی مخەوەلم هەموو شتێک بکەم، دەرمان بدەم، عیلاج بکەم، تەختی دووە بگرم، خیاتە بکەم، دوورینەوە بکەم، لۆ لە عیادەکەی خۆم ئەوەی نەکەم. دەبێت پێداچوونەوە چی تەواو بکرێتن لەسەر ئەو مەوزوعەی حتا مستەشفایەکانیش فول دەرمان نەکرێ، هاوڵاتی بەگلەوی گازاندە نێنە دەرێ، ئیشی عیادەی هەر دەکرێ. سەیدەلیە دەزانم عینەن ئەو هادیکۆرەکەی دانایە معاونتوبیەکەی بە 400-500 هزاری گرتیە و ئیش دەکات لە سەری بە کەیف خۆی دەرمانی دەفرۆشیتن، ڕاچێتەی بەڕێ دەکاتن، بەس سەیدەلیەکە بە ناوی سەیدەلانێکەیە. ئێمە بەرپرسیار نین لەو زیادە ڕەویانەی کە لەلایەن هەندێک هاوڕێمانەوە کرێت. سەندیکای کارمەندانی تەندروستی بۆ ڕەواندنەوەی نیگەرانیەکانی کارمەندانی تەندروستی لەگەڵ تەواوی خاوەنی نۆرینگەکانی شاری هەولێر کۆبۆ و پاڵپشتی خۆی بۆ دووپاتکردنەوە. نەقیبی سەندیکاکەش ڕای دەگەنێت بڕیارەکەی ئەنجومەنی وەزیران نایاساییە و تەڕ و وشتی بەیەکۆ سوتاندووە، بۆیە دەبێت پێداچوونەوەی پێدا بکرێت. کەو پێشنیارە بەرز بۆ توانێ ئەساسەکەی نایاسایی بوو لە ئەنجومەنی وەزیرانی شەوانێ، بەڕاستی ئەو دوو بڕیارە پێچەوانەی یاسای پیشەیی تەندروستی ئێمەیە بە پێی قانونی پەرلەمانی عێراقیش و پەرلەمانی کوردستانیش. ئەمەی کە ئێستا ئەکرێ بەڕاستی پێمان وایە وەکو لیجانەکان دانشین لەگەڵ یان ناشتەکان ڕێکخراوەتەوە و ئێمە بەش بە حاڵی خۆمان وەکو سەندیکای کارمەندانی تەندروستی چەندە پێداگریەکەین لەسەر ئەوەی کە مافەکانی کارمەندمان مسۆگەر بێت و پێشەی بەرامبەر مافەکانان نەکرێت و ئەوەندەش جەخ دەکەینەوە لەسەر کارمەندانی ئێمەش پێشێلکاری بەرامبەر بە مافی هاوڵاتیان نکات. مەسەلەن جێبەجێکردنی هەشتا ئایتیم قۆناغی دەبێت، قۆناغ بە قۆناغ، مەسەلەن مەسەلەن مانگی شەشە، مانگی چارە، مانگی دووە، دوو مانگی کەمی کەن هەشتا ئایتیم ناکرێ ئێستا بەو دەمدەستەی ئەمە هەموو مانگە کەمی دابین لێش دەکبێت. بە پێی بڕیارەکەی ئەنجومەنی وەزیران نابێت لە مەودوان نۆرینگەکان لە 18 جۆر دەرمان کە وەزارەت تەندروستی بۆی دەستنیشان کردوون بە هاوڵاتیان بدەن. ئەگەر پابەندی بڕیارەکەش نەبن سزای مادی دەدرێن یان مۆڵەتیان لێوەر دەگیرێتەوە. هاوکات بەهۆی ئەو بڕیارەوە تەنها لە شاری هەولێر لە ساڵی ڕابردوو 278 نۆرینگە داخراون و زیاتر لە 20 ملیۆن دیناریش سزا دراون. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێیام، هەولێر.